ئا سیدری تیڤەکان بک مسلمانانی غەزە لە چن ناڕحەتیەکان. ئاو نییە کارەبان ە خواردن نییە تۆپوتارە هەیە قسەف هەیە ئایلەیەک دەسرەر خێزانەداننی دەرنەچووە ئەو هەموو ناڕەحەتە لە مناڵێت پسسیارەکەیبزانان چۆن جواب ببدیتەوە. مناڵێت دایکیێک ئەو سەرکردایی حماس کە لەم ڕۆژانە شەید و چی دایکی سیاڵێت. دوعام بۆ کردووە خوۆشی دیا بسیین. ئەم هیممت بزیە لە چوە سەرچاویگرتووە. یقی هەیە دنیایک هەیە دوای ئەم دنیایە کە پاداشتەکان لێ وەرەگرێت. یەقینی هەیە ئەم کوڕی ئەوە کاتی ڕۆیەوە و لای خخوا ۆشتووە. یەقینی هەیە ئەمە لەسەر حقا. یعنی ئەم ئەم ئاگرباران و تۆ بخواوە تا سەر وا نامێنێتەوە، ڕۆژە دێتە پێشەوە خۆری ێد و ئاواتەکان هەڵدێن. ئەو کاتە، خەڵکانە کە لەوانەیە ئێستا ڕەخنەی لێ بگرێ ئاواتەخوازە ئەوی شەهید واییان لە ئەو شوێنەیە بۆچی چونکەەروە جیلێک پەرەردەکراوە من بە قەناعاتیی خۆمەڵێن چۆن پێەمەریخوا ساسەن فمی خخوای پوەدەگار ئەگەر ئەهلی بەهدرست شەهید ببینن ئەمانە ئیتە تۆ لەسەر ئەەرزانەاپەرستی یقینم هەیە ئەوانە کۆ مەڵکەسانێککن ئیزی ئەو ئیسلامە سەرربەرزی ئەو دیینەی خی پەروەدەگار بەوانەوەە. ئێمە هەرەوە بیر لەکە نوککە ئاخ بوو حمازە ئەمە نکردایە وون ژنوم ناڵاوی لەسنە ها، یخۆ ئاسحاببییخودخوا بەشی باسیەکە وتی بەک بە پاشاکە وتی من هەڵ واسە و بمکوژە بڵێ بە ناویخوای ئەو کڕۆ بە مردنی ئەو سەدان خەک مسلمان بووخوا ئەسحاب و بەشی باسەکە ینی کتیێ موسیبتەتێکی وەتە پێشەوە ژنی ئەمرێ مناڵێگە ئەمرێ ئەمانە خەڵکانی ئیمانە هێرە حکەتێکیتیایە. گەورەترین هەڵی مسڵمانجاری وایە ئەم ئای باشەخوا لە بۆ لا جواب لە سەان با بە ژیانی دنیا ئەگەر بە قەدەر باڵمیشولەیە قیمەی وایە پێەمەرە فەمیەر توانان دا به پێاوەڕ دنیا لایخوا هیچ دنیاە تەنها کۆیگونایۆیان قرسەکەنوانە ئەووز جریمانە ئەنجمەدەن ئەینە ئەوەی کەشە هیچ دەبێ خۆ زەر ناکە دنیاکی ڕۆی وە پ ساڵی کەشمرێ هەرێ بڕوە پ سالی کە بژی ١ سالی کە بژیت پێغمەەرچی فەرمو فەرمی. هاوري يعني من أصحابي بل صد صالي كأميك إيسل يراني كسما أنه معبي تمام جيان كو تايدي جا إنسان بو بلو عاقبت خيري با با بو قشبيني بو إيمانة برتوك ميا نجي